جا کاتێک کە باس لە چێژێنان یاخود خواردن دروستکردن دەکرێت لە ساڵانی ڕابردوودا زیاتر خانمان کاریان لەسەر کردووە یاخودەوە تاوەکو ئەرکێکی خانمان سیر کراوە بەڵام ئێستا یاخود بڵێ ساڵانێکە بە خۆشحاڵیەوە دەبینین کە پیاوانیش کاری لەسەر دەکەن یاخود لەو هاتوونەتە بوارەکەوە دەبینین لە زۆربەی ڕێستۆرانتەکان و چێشخانەکاندا ئێستا زۆربەی شێفەکان پیاون. کابانەکان یاخود خانمان زیاتر لە ماڵەوە سەرقاڵی خواردن دروستکردن و چێژلێنان بوون، بەڵام ئێستا ئەوانیش هەوڵیان داوە کە ئەو ئەو کارە یاخود خواردن دروستکردن و چێژلێنان بکەنە پیشە و بتوانن ببێتە سەرچاوەیەکی داهات بۆ خۆیان جا ئەگەر چێشتخانەیان کردبێتەوە لە چێشتخانەکە سەرقاڵی کارەکە بن یاخود ئەوەتا لە نێو ماڵەکانی خۆیاندا هەندێک لە خانمەکان ئێستا لە نێو ماڵی خۆیاندا خواردن دروست دەکەن دواتر بە گەیاندن ئەم خواردنە دەگەێنە دەستی کڕیاران یاخود ئەوەتا کڕیاران خۆیان دەچنە ماڵەکە و خواردنەکە دەبن. ئەمڕۆ یەکێک لەو خاتوونانە لە لای ئێمە میوانە خاتوو بێریڤان یاخود بڵێن شێف بێریڤان کە بەوە ناسراوە ڕەنگە زۆربەتان بیناسن یاخود هەندێکتان لە خواردنەکانیتان خواردبێ کە ئەو بۆ خۆی لە ماڵەکەی خۆیدا خواردن دروست دەکات خواردن دروستکردنی کردوتە پیشەیەک و بۆتە سەرچاوەیەکی داهات بۆ خۆی و لەگەڵ ئەوەشدا توانیوێتی هەلی کار بۆ چەندین کەسانی تر بۆ چەندین خانمی تر بڕەخسێنێ. جا ئێمە ئەمڕۆ لەسەر ڕۆژەکە لەسەر هونەری چێژلێنان لەسەر ئەوەی کە ئایا هونەری چێژلێنان بۆ خۆی بڵێ چێژلێنان هونەرە یاخود نا ئەگەر هونەرە چۆن فێر ببین لەسەر بابەتەکە گفتوگۆ دەکەن هەروەکو باسیشم کرد خاتوو بێریڤان لای ئێمە ئامادەیە بێریڤان ئەنوەر کە بەڕێزیان شێفن خاتوو بێریڤان بەیانیت باش بەخێرهاتی. بەیانیتان باش سپاستان ئەکەم سەرەتا بۆ بانگکردنی من بۆ کەناڵەکەتان ڕێزی تەواوم هەیە بۆ هەمووتان من وەکو شێف بێریڤان یعنی تەبعەن هونەرە چێژلێنان هونەرە باشە منیش ویستم هەر ئەو پرسیارەکەم بەوە دەست پێ بکەین هەلوەکو لە ڕۆژە جیهانەکە لە ڕۆژی جیهانی هونەری چێژێنان ئایا چێژێنان هونەرە یاخود نا؟ تەبعەن ئەگەر هونەر یعنی ئەبێ حەز و هونەرێکی تیا بێ ئەرەوەڵا ئەی چۆن چونکە دایم خواردن یعنی تۆزێ ئەبێ لەگەڵیا ڕازانەوەی لەگەڵا بێت جگە لەوەی کە تام و چێژ و دەستاوەکە ئەوە دەور ئەبینێ ئەبێ لەگەڵیشیا ڕازاوە بێ یعنی شێوازی دروستکردنەکەی ئەبێ تۆزێت جیاواز بێ. واتە ڕازانەوەی خواردنەکان ڕۆڵی سەرەکی ئەبینێ لە بابەتەکەیا؟ بەڵێ. باشە کە ئەڵێی ڕازانەوەی خواردنەکان هەر کەسە ڕەنگە سەلیقەیەکی خۆی هەبێ لە لە ڕازانەوەی خواردنەکانە هیچ بابەتێکی ستاندارد هەیە یاخود لە ڕووی ئەکادیمیەوەێ هیچ جیاوازیە کراوە لەوەی کە ئەم خواردنانە چۆن بڕازێنرێتەوە یاخود دەکەوێتەوە سەر سەلیقەی کەسەکە بۆ خۆی؟ من دایمە وەکو خۆم خۆم یعنی بە چۆن بڵێ بە مێشکی خۆم یعنی ئەو شتەم کردووە تر حەزەکەم ئەو قاپەی کە تیایدا ئەنێم ئەو دیزاین و دانانی مەسەلەن کوبە شفتە یان شتێ ئەو شێوازە هەر هی خۆم بێ بەڵام جار وای بینی لە page ی ترە عەینەن تۆ قاپەکەی تۆ شتەکەی تۆ دانێ حەزەکەم ئەوانیش شتی خۆیان دابنێن تەکنیکەکە تەبا ئا یانی ئەو مەنجەڵە ئەو قیاسە ئەو شتە ڕێک وەکو تۆ ئەیکەنەوە ڕێک وەکو تۆ سعرەکەی دانێنەوە تۆزە ئەوە ناخۆشە بەڵام من دایمە هەر گۆڕانکاری تیا ئەکەمەوە ئەیگۆڕم بۆ نمونە یاپراخی من یەک تەماتە وەکو لۆگۆیەکی خۆم یەک تەماتە لەسەر بەشی سەرەوە یاپراخەکە دانم ئەڵێم ئەگەر لە page شتێکا بینیم با بیناسمەوانە ها جاری وایە لە page ەکانە گروپەکانە دائەندرێت ئەڵێ یاپراخیان چی یانی بینم دڵم خۆشە بێڵم ئەوە هی منە قاپەکە ئەناسمەوە ئەو شێوازە دانانە ئەناسمەوە بەڵێ. ئەمە ئەمە وەکو تایبەتمەندیەک وایە بۆ خۆت. باشە هەر لە سەرەتا ئاماژەت بۆ دا کە وتت چێژلێنان هونەرە باشە هونەرە چۆن فێر بین ئەگەر کەسێک بۆ نمونە خانمێک ڕەنگە تازە هاوسەرگیری کردووە تازە بێتە کابان چۆن ئەو هونەرە فێر بێت؟ خۆی ئەزانی چۆنە هەموو کچێک هەموو خانمێک کە دەسەکا بە گەورە بوونی لەگەڵ تەمەنیا کە ئەکەوێتە ها هەموو مناڵێک جاری وایە ئێستا من زۆر لە مناڵیەوە حەزم لە ئەوە بوو یارمەتی دایکم ئەیا یانی فەرقم هەبوو لەگەڵ خوشکەکانی ترمە ئەوان خەریکی زیاتر مەکتەب بوو من حەزم لە مەکتەب نەبوو حەزمە کرد دایمە خەریکی ئیشی ماڵ و ئەو شتانە بم یانی سەلیقەم تیا هەبوو هەر لە بیدایەتەوە زۆر قورسە کە تۆ کەسێک سەلیقە و حەزی نەبێ یانی بە زۆر لە بوارەکەیا داینێی وەلۆ من قۆناغ بە قۆناغ ڕۆشتوم مەسەلەن. کاتێک کە یعنی بتێ و نەتەوێ بژێوی ژیان وای لێ کردوین کە هەنگاو بە هەنگاو کە من ئێستا ئەم ئەمە قۆناغەکان بەرەو گەورەتر بەری من یعنی یەکەم شت ئەوە نەبوو بڵێم لە حەزەوە بوو بێ بەڵام پێشتر هەم بووە حەزەکە لەوەوە بووە کە من پێویستم بە ئیش بووە ڕۆشتومەتە ڕێستۆرانتێک ئیشم کردووە مەسەلەن چایچی بووم سفرەچی بووم هەر لەو شوێنەیە دوایی بە کورداری خۆمان ئەڵێ دەزگاچی خواردن تێ ئەکەی ئەوە بووم ئینجا دوایی لە بەردەستی چەند شێفی گەورەیا بووم ئینجا ئێستاش خۆم یعنی زۆر بە باش دانانێم ئەبێ دایمە ناتوانی بڵێ وەڵا من یەکەم و من وام و من وام هەر لە کەسەو شتێک فێر بووم بە داخەوە کە نە دەورەیە نە شتێک نە یعنی بێسەروبەرێکی زۆر هەیە لەوەیە کە هەرچی هەڵەسێ خۆی بە خۆی ئەڵێ شێف یان شتێ بەس من دایمە ئەڵێم ئەبێ قۆناغ بە قۆناغ بڕۆی نەک جا لە پڕ. باشە خاتوو بێریڤان وتێ زۆر کەس بۆ خۆی ئەڵێ ئەڵێ شێف یان ناوی شێف لە خۆی ئەنێ بەڵێ. ئەگەر ئێمە جیای بکەینەوە بە کێ ئەوترێ شێف یا شێف کێیە؟ شێف ئەو کەسەیە کە یانی بۆ نمونە ئێستا تۆ تەلەفۆن بۆ من ئەکەی ئەڵێ خواردنی 400 کەسمەوێ نابێ بترسێ بێ بیکەی شێف ئەوەیە کە مەسەلەن ئێستا تۆ ئەڵێی من 40 میوانم هەیە بێ بزانی چەند کیلۆ برنجی ئەوێ چەند کیلۆ فاسۆلیای ئەوێ چەند یانی لەگەڵ ڕێزما بۆ هەنێک کەس کە دەستی یاوەتە ئەم ئیشە خۆ من زۆر هاوکاریشیان ئەکەم تەلەفون بۆ من ئەکا ئەڵێ ئەوەنە کەس چەند ئەوەنە ئەوێ ئەوە چۆنە ئەوە بەم بەچی ئەوە ئەمڕۆ بەشداریەکەم لەو ڤیستیڤاڵە چی و چی بەرم بە ڕەئی تۆ یانی پرسم پێکا من سپاسەکەم بەڵام باشتر وایە بچێتە شوێنێ ئیش کا بیبینێ فێر ببێ ئێستا من پێشتر کێشەی قیاسات خۆی تاقی بکاتەوە یان بێتە تەجروبەیەک بۆ خۆی. قەیچێکە با بە پارەیەکی کەم لە ڕێستۆرانتێکا ئیش کات دیقەت با بزانێ ئەوان چیەکەن بۆی بۆ خۆی باشترە نەترسێ ئێستا بۆنمە من ناترسم لە قیاسی زۆر لە خواردنی زۆر یەکسەر ئەتوانم یانی دروستی کەم هیچ باشە کێشەی ئەوە نیە. خاتوو بێریڤان شێفەکان بە تایبەتی شێفە ناو ئەو ڕێستۆرانتە گەورەکان یا بڵێین شێفە عالەمییەکان کە ئێستا زۆرێک لە شێفەکان شێفە نێودەوڵەتییەکان ئەوانەی کە زۆر ناسراون پیاوانن ڕەنگە کاتێک کە باسی لە شێفەکەی ئەبێت چەند خولێکی بینی بێت بە ئەکادیمی خوێندبێتی ئەو کاتە پێی بوترێ شێف شێف ئەزمونە یاخود لایەنی ئەکادیمی و بەشداریکردنە لە خولە کامیانە؟ ئەتوانین بڵێین ناوە ناوە تەنها ناوە چونکە وەکو پێم وتی ئێستا هەمووی خۆی ناو ناوە شێف خۆی من پێم خۆشە چەند دەورێسە من ناتوانم بڵم خواردنی غەربی و ئەوانە دروستەکەم من ئەڵم شێفم لە بواری کوردەواریە خواردنی کوردەواری دەستکاری خواردنی تر ناکەم تێگەی چۆنە ناتوانم بڵێم وەڵا من وەستای پیتزام و وەستای ئەو شتانە ناکەم هەر نیشمە بۆ ماڵی خۆت جیا بیکەی بەس ناتوانی یعنی دەست بیتە هەموو شتێک و حەزم لە لاسایش نییە یانی حەزم لێیە دەورە ببینم یان شتێک بەڵام مەبەستی من من هەر ئەوە لە بوو کاتێک کە کەسێک ئەبێتە شێفێکی سەرکەوتوو خول و ڕاهێنان ناوەندێکی ئەکادیمی کاریگەری هەیە لەسەر ئەوەی کە ئەم شێفە شێفێکی سەرکەوتوو بێ ئەی چۆن؟ یاخود ئەزموون و تاقیکردنەوەکانی؟ تەبعەن هەر کەسێک کە ئەچێتە ئەو بوارەوە هەر بەشی خۆی ئەزموونێکی هەیە بەڵام ئەگەر ئەو دەورانە زۆر موهیمە بەس لێرە نییە ئەو شتانە نییە یانی ئەوەی کە ئەیبینین نییە سە لە وڵاتانت بن سەفەرت پێ ئەکەن شتت پێ ئەکەن ئەو شتانە نییە لێرە تەنها ئەوەیە ئێستا بڕۆ بە لە شوێنێکە کە ئەچی هەوێ بۆ کەن ئیتر بەپێ بەبێ ئەوەی بزان ئەمە چۆن چۆنیە من ئەڵێم لیژنەیەک هەبێت هەڵسەنگاندنێ بکرێت نییە نییە؟ نییە من چەندها یانی بانگیان کردوم لەوانەیە ئەم قسانەش لەسەرم بکەوێ کە سەیرم کردووە یانی لەناو ئەو شێفانەیە شێفی تیا بووە کارمەندی من بووە یانی چی لەگەڵ منە ئەوەستێ ئەڵێ شێف فڵان کەس وەنیە؟ لەو ئەو هەوێی کە ئاماژەی پێ دەڵێی هەوێیەکی بۆ کرێت و پێوترێ شێف هیچ مەرجێ پێوەرێک هەیە بەپێی ئەزمموونی یا بەپێی تەمەنی ئەو کەسەی کە ئەو هەوێی پێدرێت تەمەن یاخود ئەزموونەکەمانە هیچ نابێتە پێوەر بۆی کە ئەو هەوێی پێ بدرێ؟ هیچ نایبینم نازانم نایبینم چونکە بەداخەوە. ئاماژە پێداوت کەسی وا هەیە تەلەبەی من بووە. تەلەبەی من بووە ئەگەر یانی تەلەبە لە بێ یانی ڕێستۆرانتا ئەزموونێکی وای دەرسم نییە. پێ وتۆتەوە ئێستا خۆی ناوە شێف. خواردنیش دروست دەکات و. بەڵێ من سەرتا کە ئەمەوێ ئاماژە لەسەر ئەوە بەم کە بەڵێ. من کاتێک کە page و شتی خاوەنی page ی گەورەم لە سناپچات و ئینستاگرام و ئەوانە کاتێک کە چوومە کۆمپانیایە ناو شتەکەم بۆ چاکرێ من کارت و شتەکەم دیزاین و شتەکەم هەمووی خواردنی بێریڤان بوو بەڵێ. ئەوان بەبێ ئەوەی بەم بڵێن کردبیان بە شێف بێریڤان یەکەم جار ئەمنە قورس بوو بەلامەوە ئەوەنەم پێ ناخۆش بوو زۆر محاولەم کرد ئاخر ناوی سناپ بەڵێ. زۆر بە درەنگ یانی چاک ئەکرێ و ئەگۆڕێ. هات مناقەشەیەکی ئەمنە گەورەم کرد وتم من ئەو ناوەم ناوێ من بە خۆم یانی ڕێگە بە خۆم نایەم بە خۆم بڵێم شێف شێف ئەبێ وابێ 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 من هەر لە بواری کوردەوارییا ئیشم کردووە یانی بەلامەوە قورس بوو. کەواتە ناوی ئەم شێف بێریڤانە لە هەڵەیەکی لە تایپەوە هەڵە بۆی وتی دوایی بۆ ئەزانی کە بەوە. ئەو ناوە ئیسفادەیە یانی بالفعل وە. ئێستا لە ناوەکە ڕازیم لە خۆم ڕازیم لەبەرئەوەی من ئەڵێم شێفی خواردنی کوردەواریم وەرە لە خواردنی کوردەواریا چیت ئەوێ بۆ دروست ئەکەم بەس ناتوانم بڵێم وەڵا خواردنە غەربیەکان و مەغریبی و نازانم تورکی و ئەو شتانە دەستکاریشم نەکردووە و ناشیکەم. جوانە ئەوە تایبەتمەندیەکە کە تۆ گرنگی بە خواردنی کوردی یەیت و تر تایبەتمەندیەکانت تایبەت لە خواردنی کوردەواریە کۆکردەوە تۆ باسی ڕازانەوەشت کرد جا خواردنی کوردی و خواردنی کوردەواری زۆر ڕازاوە یار بەنمونە یاپراخ کاماژت پێ داوتە تەماتەیەک دانێەوە بۆ خۆی ڕازاوەیە دروستە؟ ئەرۆڵا چۆن ینی ئەو شێوازی ئەو کەرەسە و شتانی کە دایئەنێی کە ئیپێچیتەوە هەمووی من جیاواز ئەیکەم لە خەڵک تێگەی چۆنە ئەو تەماتەیش بۆیە دایانێم ئەڵێم ئەوە لۆگۆی خۆمە تر دایانێنەوە جاری وایە من بیبەرێکیشی بۆ زیاکەم ئەڵێم با بیبەرێکیشی بۆ دانێین ئەونە جوانە یعنی هیوا هەیە ئەڵێ بە ئەبێ لە بنی لە مەنجەڵەکە ئەڵێم من لە بەشی سەرەوە دایانم قەیناکە دروستە وەخۆی ئەم جوانیەکەیە تۆ هەم تایبەتمەندێکیشی بێت و گەڕێتەوە بۆ ئەو کەسی کە دروستی کردو بۆ شێفەکە لە بابەتی هونەری چێژێنانە لە سەرەتا ماشت بۆ تاکەوت من زۆر یارمەتی دایکمم یاوە هاوکار بووی بۆی کە خواردن دروست کەیت بۆ کورتەکەی لەوە ئەم نهێنیانە وەرگرتووە کەواتە دایکانیش ڕۆڵە بینن بۆی کە هونەری چێژێنان فێری مناڵەکانیان کەن. ئەی چۆن من کاتی خۆی کە دایکم مەسەن سەرو پێی ئەکرد ئەی بڕۆ بە مشتی خۆ ئەونە مەسەن چنگی پێی ئەکرد ئەی بە مشتی خۆ ئەونە برنجم بۆ جیاکەرەوە تێگەی ئیتر ئەو شتانم لەوە وەرگرت بوو ئێستاش کە یعنی دیقەتی ماوە بە مناڵی بەردەستی مەکرد بە کورتەکەی ئێ تۆ کە لە مەتعەمیش عەینەن شت بەردەستی شێفم کردووە لۆوە فێرەبی لە بەردەستی زۆر مهیمە ئەها جاری وایە تۆڵێ یاریدەدەری شێفم ئەوە زۆر ئیسفادە لەو یانی شتی لێوە فێرەبێ. زۆر جار ئەوترێ ئەڵێ خوێندکار لە مامۆستا زیرەکترە شاگرد لە وەستا باشترە بەس ئەوەی ئێوەش وای لێ هاتووە. ئێمە هەر لە ڕێستۆرانتەکەی خۆمان ئافرەتێکی زۆر بەتوانا توانم بڵێم لە هەموو سلێمانیا شتی وا نییە خاتوو سەیران بوو کە لێرەوە سپاسی ئەکەم من لەبەر دەستی ئەوا بووم زۆر زۆر شتی لێوە فێر بووم ڕاستە لە دایکمەوە شت زۆر فێر بووم بەڵام ئەو دەستا و تام و شتەی کە هەمە ئێستا لەوە فێر بووم مۆستای تریشمان لا بوو هەر فێر بووم لە هەر لەو لە یەکە و شتێک فێر بووم یعنی زۆر زۆر ئیسفادەم لێ کردووە هەرچەنە یعنی تووڕەژە بوو لێمان یان شتێک بەلامەوە گرنگ نییە لەبەرەوەی شتێ لێوە فێر بووم. توڕەبوونەکەی لەسەر حەق بۆ بۆ باشتربوونی شاگردەکانی بۆ باشە خاتو بێریڤان ئاماژەت بەوە دا کە وتت من لە هەر کەسێکیانەوە شتێک فێر بووم بۆ ئێستا ڕەنگە هەندێک جار و کەسانەی کە خواردن دروست دەکەن شێوازی دروستکردنی خواردنەکە بە نهێنی لای خۆیان بڵێنەوە بۆی کە ئەو تام و چێژە و شێوازی ئامادەکردنەکەی کەسێکی تر نەزانێت و تەنها خواردنی ئەو کەسە بە باش یان بە خۆش وەسف بکرێ. تۆ خۆت وەکو شێفێک تا چەند ئامادەی ئەوە تیایە کە زانیارییەکان، فێرکارییەکان بگەیەنیت بە بینەر، بەو کەسانەی کە خواردنەکەت لێ ئەکڕن؟ بەڵێ من زۆر زۆر ئەوەی کە یانی ئەتوانم بڵێم پەیجەکەم بەوە گەورە بووە خەڵک خۆشی ئەوێم یانی تۆ کە جوابی خەڵکت نەیایەوە و کە دوو فێرکاریت دانەنا هەر ئیشەکەی خۆ کەسابەتەکەی خۆتت دانا و خەڵکە بەلاوە گرنگ نەبوو تەبعەن خەڵک لێت ئەتەکێتەوە و سەیرت ناکا و تاقەتی لێت نابێ زۆر جار بەم نەڵێن چەند دڵێکی باشە هەیە خەڵکە بۆ یانی یەک لاپەڕە شتی بۆ نووسیم بە حسابی خۆی نەسیحەتی کردوم دەتی ئەوە دامەنێ نهێنیە تایبەتە بە خۆت من هەر دامناوە هەر جارە و فێرکاری شتێکم جا من داناوە. شایەتی ئەوەشم بەشێک لە ڤیدۆکانتە بینم ئەزانم کە چۆن ڕوونکردنەوە بەڵێ. لەسەر بابەتەکانەیت و زۆر فێرکاریەکان بەلامەوە دانێیت. ئاساییە لەبەرئەوەی ئەوانەی کە سەیری من ئەکەن هەنێ جار تیایانایە تازە زەواجیان کردووە مناڵن لە داخلین یانی قەیت چێکە با شتێک فێر بن خۆ منیش یانی هەر لە خەڵکەوە فێر بووم و زۆر زۆریش ئەوانەی کە متابعەم ئەکەن وێ ڕاستی کە ئەم ئێستا خاوەنی ئیشی خۆیان لە ماڵەوە سەیرەکەن زۆر زۆر و بەینیشم زۆر لەگەڵ هەنێکیانا هەیە زۆریش یارمەتیان ئەیەم و بەلاشمەوە زۆر زۆر ئاسایە جاری وا هەیە بە چارەک بە 20 دەقە ئەمگرن بە تەلەفۆن کە لە ئەوڵۆ کفتە هەویرەکەی چۆن ئەکرێ و میوانم هەیە و بە ساقەو بم و یان یە خواردنەکە لای منە با لە لای خەسوی ئەڵێ خۆم کردوومە. ڕووبەڕوویانەشە بیتەوە؟ ئەڵێ سەعاتێ پێش ئەوەی میوانەکەی بێت شتەکە ئەبا ئەڵێ خۆم کردوومە بەلام بە زۆر حازری. ئاسایی ئەڵێم کە لێی پرسیت بڵێ ئاوا ئاوا کردوومە با بە درانەکەی. لقی ناکەم جارە منە دەم بەس جارێکی تر خۆت دروستی کە. نا بەلامەوە ئاساییە کوڕە میمۆیە ئەو مشتەری منە قەیچێکە بەخوا دڵیان زۆر ڕاگرم و زۆریش فێرکاری دانم بەس تر ئەوەیە جاری وا هەیە هەر یانی شتەکە زۆر بە وازحی دانێ ئیلا هەر پرسیاری لەسەر ئەکرێ کێشەی گەڵامی هەڵگرتن ینی پەشیمان بووم کە دامنا چۆن هەڵی ئەگری بۆچی پەشیمان ینی لە ئەوەڵەوە دام ناوە چەند جار ینی چۆن ئەکرێ چۆن ناکرێ بەڵام لە گەرمەی ئیشا تەلەفۆنێ کرێ ئەی ئاوەکەی بکوڵێنم ساردی کەمەوە ئەڵێم ئەی خۆ قسەکەی خۆم دووبارەکەیتەوە بۆچی من فێرکارەکەیم هەمووی داناوە پرسیار زۆر ئەکرێتەوە. یانی ڕۆژانە فێرکارەکە ئەڵێی تۆ نامێنێت یاخود تۆ تا یەک جار بە ڤیدۆیەک بە تۆمارکراوی دای ئەنێی تۆر کەسێ ئەتوانێت بیبینێت. قەناعەتی نییە ئیلا لە خۆمە پرسێ ئەڵێ ئەڵێ ئەوەی تێک ئەڵێ نەکا خۆی نەبی. ڕەسمی خوێکەم بۆ بنێرە ئەو خوێی کە تۆ بەکار ئەڵێم خۆ مەرج نییە هەر ئەوە بێ خوێ هەر خوێیە تۆ ئەو ڕەسمی ڕەس هینەکەم بەر یانی ئێمە ڕۆژانە ئەیەوێت تەلەفۆنی دەقا و دەق وەکوانە بێ کە تۆ ئەیکەی. ئەرە وەڵا ئەوەیە. بەس خاتوو بێریڤان هەندێک کاتیش چەند ئەو ئەو شێوازە بە نووسین بێ بە ڤیدۆ بێ کاتێک کە فێرکارەکەی دائەنێی ڕەنگە هەمان کەس هەمان ئەو شتانەی کە تۆ ئاماژەی پێ دێی لە بچووکترینەوە تا گەورەترین وەکو تۆ بیکا بەڵام وەکۆی تۆ خۆش دەرنەچێ واتە دەستاو دەورە بینێ دەستاوی کەسێک خۆش بێ کەسێ ناخۆش بێ. من هەموو کاتێ ڕۆژانەش کە جاری وا قساکەم بۆ بینەرەکانم ئەڵێم ئەگەر ئەتانەوێ کەسێکی سەرکەوتوو بن و ئیشەکەتان گەورە ببێ و خوا ڕزقە با یەکەم شت کە تۆ بۆ نمونە ئەو شتەی کە ئەیکەیت وا بیکە کە جارێکی تر داوات لێ بکرێتەوە نەک بڵێی وەڵا ئەمە کەمترین تێچووی تێ بچێ یان شتێک تەبعەن دەستاو زۆر زۆر دەور ئەبینێ دەستاو ئەکید وایە من جاری وا هەبووە خۆم کارمەندمە بۆ خۆ ینی وەکو من برنجی یاپراخەکەی گرتوێتەوانە حەزی کردووە ینی شتێ من هەر خۆم ئەو شتانە گرمەوە حەزی هەر بێ یەک کەس بێ ڕاستە تا خوێ لە ینی مەطعام بێت ڕێستۆرانت و ئەو شتانە ئەبێ هەر ئەو خوێ یەک کەس بەکاری بێنێ چکە ئەگۆڕێ سە من خۆم بە کەوچک و قیاس و شتیشم نییە هەر چاوە هەر بە ئەو خوێ گرم بە دەستمەوەی تر ئاوا هەمووی ئەمە ئەزموون وا لە کەسەکە درستە فێر بوون یعنی هەر فێر بووم فێر بووم یعنی نازانم کە کێشەی قیاسم هەیە نازانم چ جار وایە کە فێرکاری خواردنێ دانم بە زۆر خۆمەگرم قیاسەکەیان بۆ جیاکەم یان شت چونکە قیاس من چاوە ئەوانەشی کە زۆر زۆر سەرکەوتوو بن لە بواری چێژ لێنانە ئەوە ئەوانەن کە قیاسیان یعنی بە مێشک و بە ئەقڵێ نەک بە قاپێک جیای کەیتەوە یان بە کیلۆ یان بە غرام ڕای من ئا جیای ئەکاتەوانێ و ئینجا بەکارێ هێنێ. وەک خۆی دەرئەچێ یانی وەک خۆی ئەو شتە نە سوێرە نە بێ خوێ هەموو جارێ یەک تامی هەیە. جا باشە نهێنی ئەو دەستاوخۆشیە بۆ چێ گەڕێتەوە؟ تەنها ئەو حەز و خۆشەویستی و سەلیقەیە کە لە سەرەتا ئاماژەت پێدا کە حەز و خۆشەویستی هەبێت بۆ خواردن دروست کردنەکە یاخود تۆ تا نهێنی تریشی هەیە؟ نهێنی ئەوەی هەیە مەسەلەن ڕەزیلی نا ڕەزیلی زۆر دەورە بینە بۆ نمونە سە تۆ برنجی یاپراخە گریتەوە پێویستی بە قیمەیە زۆر لەوە زیاتر تێ ئەکەم کە خەڵکی کە تێ ئەکا یانی ئێ ئەمە مەسرەفە بەڵام من چێژ زیاتر لەوە ئەبینم کە خەڵک پێی خۆشە مەسەلەن ئەڵێ دەست خۆشیت لێکا یانی ئەو بەهاراتانەی کە تیایا بەکارێنی گرانترینەکان یانی بۆ نمونە ئەو دۆشاوە خەڵک ڵانێ چوار قوتوی تێکا من هەشتی تێیەکەم بۆ نمونە ئەوە فەرقەکەی هەیە یانی من دوایش باسم کرد وتم کە کارمەندەکە عەینەن خۆم کردوێتیەوە بەڵام تەلەفونمان بۆ کرا وتێتی یاپراخەکە وەکو ئەوی پێشوو نەبووە گلەییم لێ هەیە. ناشکرێ بڵێی وەک کارمەندەکەم کردوێتی. نەوەڵا وام نەوتوە. ئەبێ بڵێ بێخەیتە سەر ئەستۆی خۆت. یانی حەزی لێ بوو کارمەندێکمە بۆ حەزێ کرد یانی وەکو چۆن بڵێی وا ئیش بکا کە پێویستیان بە من نەبێ بەڵام هەر حەزم ئەکرد خۆ حەزەکەم جاری وایە ئەڵێم یەخوا وا ئێوە وابن من هەر نەیەم بەم ناوەیە بەڵام هەر ئەبێ لەوێ بم. ئەبێ دەستی خۆتی تیا بێ. ئێستا بۆ منە بریا تا ئێستا بریانیان نەکردووە لە شوێنێکم تەلەفونەکەن خێرا وەرەوە بریانیمانەی ئەڵێم بۆ نایکەن لە من جوانتریش ئەیکەن نایکەن ئەڵێ با فێر نەبی دوایی نایەیتەوە. جا باشە خاتوو بەریفان کە خۆت بۆ نەکاڵەی بریانەکە هەر خۆمەی کەم یا پراخوشتەکە دەواتەکان کفتە سەر و ئەوان پێ. چی چی شتێکت لەگەڵا ئەکەن تەنها هاوکارن لەسەر بۆ نمونە بریانەکە شتەکانت بۆ ئا سوورەکەنەوە یان بۆم حازرەکەن و ئەڵێن وەرە فەرموو تۆ هەر خۆت تێکەڵکردنەکەیەتی بڕەکان یا دیاری خوێ و ئەکەیت. شتەکەیەتی نایکەن ناوێرن. زۆر سەیرە. ناهەقیشیان نیە دایکە خواردنەکە ناخۆش بێ ئەڵێ ئەم نایتی ئەڵێ ئەکەوێتەوە با ئەستۆی وەڵا ئەوان و ئەکەوێتەوە ڕێک ئەستۆی ڕووبەڕوو تۆش. ئەڵێ با فێر نەبی بەخوا دوایی نایەیتەوە بۆ لامان. باشە خاتوو بێریڤان گیان. لە سەرەتا ئاماژەت بەوە دا کە وت پەیوەندی تەلەفونیم بۆ یەت و پرسیارەکەن یاخود ئەوەتا لە تۆڕە کۆمەڵایەتیەکان مەسجە نێرن پرسیارەکەن بەڵێ. شێوازی وەڵامدانەوەی تۆ وەکو شێفێک و ئەوانی تریش کە خواردن دروست دەکەن شێوازی وەڵامدانەوە تا چەند کاریگەری هەیە لەسەر ئەوەی کە بینەر یاخود بڵێی کڕیار لە خۆی ڕازی کات ڕەنگە بە ئسلوبێک جواب باتەوە بە ئسلوبێکی ڕەق یا تاقەتی نەبێ یا مەسجەکە بکاتەوە جواب نایەتەوە یا جوابی تەلەفونەکەی نایەتەوە مە کاریگەریە بێت؟ ئەی چۆن ڕۆڵە جاری وا هەیە ئەو ماتۆڕە داماوە هەر ئەخولێتەوانێ جوابی نایەتەوە هەڵی ناگرێ بەدەست مناڵەکەیەتی یاری پێکا دایەخاتەوە کێشانەمان زۆر بۆ دروستە بێ یان بەرنامەی ئایفۆنە ڕەقەمی غەیرەی بۆ ناچێ هەری ئێمەی بۆ ئەچێ ئێمە بێ تەلەفون کەینەوانە بڵێن جوابی ئەو سایەقە بەرەوە جاری وا هەیە خواردنەکە گەڕێتەوانێ لەبەرەوەی جوابی نایەتەوە یان لەو دەقەیە ڕووبەڕووی شتی وا بوونەتەوە ئەی خواردن چۆن بگەڕێتەوە؟ یان جاری وا هەبووە عینوان و خواردنەکەمان بۆ کردووە سەیرەکەین لە گەڕەکی هەو لە ئاشتی هەولێرە یان هەولێر دەرچووە نازانێ کە ئەمە سلێمانیە. ئێ ئێوە پرسیار ناکەن و وردەکاریانە وەرناگرن کە ئەها هەولێرە کە سلێمانی ئەڵێ بۆ ناونیشانی بنێرم بۆ تەواو. کوێ ئەڵێ مەسەلەن بۆ گەڕەکی ئاشتی ئێ هەو ئاشتیش لەوێ هەیە ئەوش دروستە. تەرکیزی نەبووە کە ئێمە ئەمە دایمە پۆستەکەم ئەنووسم گەیاندنمان هەیە بەس بۆ ناو سلێمانی زوو زوو دای ئەنێم لەسەر ماتۆڕەکان ئەو دەقەیە کە خواردن ئەڕوا یان شتێ بە ئوسلوبی جوابانەوەش تەبعەن ئەبێ هەتا ئوسلوبت نەرم و جوان بێک هێشتا کەمە بەس تر هەیە مشتەریش هەیە تۆزێ هینمانەکەن. ئیستغلالتان ئەکەن. ئەرە وەڵا چ. واتە دوولایەنەیە چ کڕیارەکە یان بینەرەکە کە پەیوەندی تەلەفونی ئەکات یان پرسیارەکە بە ئسلوبێکی جوان پرسیارەکەی بکات چ ئێوەش وەکو شێفەکان لە وەڵامدانەوەتا بێ ئسلوبێکی جوانتان هەبێت دروستە؟ ئەکید وایە. واتە دوولایەنە بێت نەک ئەوەی کە تەنها ئەرکەکە بکەوێتە سەر ئەستۆی ئێوە. ئەکید وایە سێمە خۆمان ڕۆژانە بۆ نمونە من دەستم لە ئیشایە من خۆم جوابی تەلەفون نایەمەوە تا سەعات پێنج و شەش کارمەندێکم داناوە جواب ئایەتەوە کە هەڵیەگرێت ئەڵێ خۆیم ئەوێ منی ئەوێ کە ئەشیا بە من یانی دەستم ئەشۆم دەستم لە ئیشەکایەوەی نەبێ مەسەلەن ئەڵێ بیسکو بەمەیە یان مەنجەڵە یاپراخمەیە ئەڵێم ئەی بۆ بەو نەوت ئەو خۆ ئەوەی نووسێ خۆ من نەینووسم ئیتر پێیەکەنێ وەڵا حەزم کرد قسە لەگەڵ خۆ بکەم. لەگەڵ خۆتە ئەڵێ باشتر پەیامەکە زۆر کێشیان لەگەڵەوە هەیە ئێستا سەوتمان لێگەچێ هەردووکمان ئێڵم وەکو من جواب بەرەوە وتر یەکسەر خۆی تێک نایە ئێستا ئەو کێشەیەمان تۆزەین کردو مەگەرێکێ زۆر زۆر ئیشێکی پێم بە زەڕور بەگینا کە ئەیکەن وازان منم سەوتمان لێگەچێ هەڵبەت ئێستا تاکی کۆمەڵگای کوردی یان بڵێین کۆمەڵگای کوردی بە گشتی بە کۆمەڵگەیەکی خۆشخۆر ناسراون یانی حەزیان لە خواردن و بڵێین نەوسنین بە کورتێکی حەزمان لە خواردنی خۆشە بە تایبەت لە خواردنە کوردەواریەکانە و بەڕێزیشت شێفی لە بواری خواردنی کوردەواریە ئێستا خواز لەسەر خواردنە کوردەواریەکان چۆنە بە گشتی؟ بکەوینە زستانەوە گەڵامێو کە دەست ناکەوێ گەڵامێو لە ها کە مەوسمی نامێنێ تر هەمووی ژن هەموو لە حەز لە گەڵا بەهارا خۆیان ئەیکەن بەس کە چوە زستانەوە ئێستا داوای ئە لەم ئەکەن. کاتەیا زۆر خواستی لەسەر نییە ئێمەش شێکن گەڵامێو خەز نەکەین بزانین لە چ کاتێکا. ڕەنگە کە خواستی لەسەر نەبێ بگەڕێتەوە بۆی کە خۆیان ئامادەی کەن تەبعەن بەڵام لە وەرزی زستانە لەبەرەی کە خۆیان نییانە ناچارن داوای کەن. زستانان گەڵامێو بەرزەبێتەوە و سڵق با هینی کەمەبێتەوە داوەزێ. هەیە بەپێی تەبیعەت ئێستا ئێمە ڕۆژانە فرۆش یانی زۆرترین فرۆشمان کوبەیە کوبەکەمان زۆر دەنگی یاوەتەوە کوبەکەمان زۆر زۆر ناسک و چکە ئێمە گۆشتی خۆماڵی بەکارێنین و ئیتر شتەکانیشم چۆن بڵێ هەمووی بە بەڵگەوەی ڕۆژانە ئەو دەقەیە مثلا قیمەکە دانم ئەوە دانم هەمووی ئیتر خەڵک مرتاحە. جا من ویستم لەسەر ئەوە پرسیار کەم لەسەر لایەنی تەندروستیەکەی لەسەر لایەنی پاک و تەمیزیەکەی ئەمە تا چەند گرنگە هەم بۆ ئێوە هەم بۆ بینەر کە لە تۆڕە کۆمەڵاتیەکان ئەتانبینن و بۆ کڕیار کاتێ خواردنەکە ئەبات هیچ کڕیارێک هەبووە بێتە ژوورەوە بیەوێ سەیرێکی شوێنەکەت کا بزانێت تا چەند زۆر یەکسەر پاکە؟ یەنە ئێمە دایمە بە ڕۆژ درگامان کراوەیە هەموو یەنە ژوورەوە ئەیبینن لەخوا بەزیابێ ئەوانەشی کە لەلام ئیشەکەن زۆر زۆر بە ویژدان یانی من شتم زۆر بینیوە لە خەڵک لەگەڵما ئیشی کردووە زانیومە کە چۆن ئیشی کردووە یان لە ناحیەی پاک و تەمیزی و ویژدان و ئەو شتانەوە ئێمە کە ئەو خواردنانە دروست دەکەین سەرەتا یانی ئەو خەڵکە ئامانەتە بۆ نمونە ئەو سەوزەیە ئەگەر جوان نەشۆرێتەوە شتێکی پێوە بێ زۆربەی نەخۆشیەکان لە گۆشت و سەوزە و ئەو شتانەیە ئەگەر ئەو مشتەریە نەخۆش کەوێ لەوانەیە بۆیەش کاتمان لێ بکا دروستە وەنیە؟ هیچ حاڵەتێکی لەو شێوە ڕوویاوە کە بەهۆی شتێکی ترەوە بێ بەهۆی بابەتێکی ترەوە بێ شکاتەکە هاتبێتە سەر ئێوە؟ نا بەخوا تا ئێستا شکور هیچ شتێک. باشە خاتوو بێریڤان خەریکە بەرەو کۆتایی تەوەرەکە ڕۆین ویستم لەسەر خاڵێک قسە بکەین ئەویش بابەتی order ەکانتان یا گەیاندنەکانتان بەکات. ڕەنگە یەکێک لەو کێشانەی هاوڵاتیان یا کڕیار کاتێک کە داوای خواردنێک دەکا بە گەیاندن پێی بگا کاتێکی زۆری پێ بچێت تا گاتە لای. بۆ ئێوەش هەمان کێشە هەیە تا ئەوەی کە خواردنەکە بگەیەنە دەستی کڕیارەکە؟ ئێمە هەموو کاتێ وتومانە زووتر داوای بکەن یانی تەنها سەعاتێ دوو سەعات پێشەوە یاپراخەکە ئەها هەرەوە کوڵاندنەکەی ئەوێ چونکە ئێمە شتی دانراومان نییە یان تا سوورێکەی بە چەندێک پێش ئەوە داوای ئەکەن و تا ئەو کاتە بۆی ئێستا ئامادە شتی سوورەکراو دایمە ئێمە ئەڵێین سەعاتێ پێشەوە پێمان بڵێن بەڵام زووتریش حازرە بێ دایمە ها بەس هەیە تەحەمولی نییە تا خواردنەکەی بۆ ئەگا سێ چوار جار ئەڵێ بەڵام من وەکو خۆم دایمە وا ڕاهاتووم مەسەلەن ئەو ئەڵێ بۆ سەعات دوو لە یەک و نیو دەرەچێ لای من ڕێک بۆی دوو لە لای بێ بۆ مۆعیدی خواردن زۆر زۆر باشین ئا ڕاستی. دەست و چاوە خۆش بێ خاتوو بێریڤان ماندوو نەبی سەرکەوتوو بیت نمونەتان زۆر بێ بەو هیوایی کە ئەوەی کە تا ئێستە کردووتە، ئەو خزمەتەی کە چ لە بواری خواردنی کوردییە، چ لە بواری ئەوەی کە توانیوتە هەلی کار بۆ گەنجان، بۆ خانمانی تر بڕەخسێنی، بەردەوامی بە کارەکەت بیت و هەمیشە سەرکەوتوو بی. سپاس بۆ خاتوو بێریڤان ئەنوەر کە بە شێف بێریڤان ناسراوە. سپاس بۆی کە لە بەشێ پرۆگرام لەگەڵ ئێمەدا ئامادە بووی. سپاس بۆ تۆش. دەچینە لای بابەتێکی تر کە باس لە نەریتی.